وسائل الاراضي برميان بغير يوم داوى امره تايا ورلي ربلينينا بمبستی دریشدان با بایکوت و ردکردنوی دسپیه کردنی امسالی خویندن للایان جماری که برچاو ماموستاوا شمی هلویست لگرمیان را گین رو ماموستایانی نارازی راین گیان تا دستبر کردنی مافکانیان و ولامدانوی داوکاریکانیان به هیشی و یک ناچنوا ناوندکانی خویندن وەک دەسەی ناڕازی مامۆستایان ئەم ڕۆمان دیاری کردووە وەکو تەحەدایەک بۆ بەردەوامیدان بە خۆپیشاندان و ناڕەزایەتیەکان هەر لێرەوە داوا لە دەسەڵاتدارانی ئەم هەرێماکەن بە دەنگمانەوە بێن چونکە ئێمە وەکو توێژێکی پەروەردەکار کە لە سلکی پەروەردە ئیشەکەین هەموو خەممان پەروەردەکردنی نەوەیەکی باشترە بۆیە داواتان لێ یەکەین ئێمە خەمی ئەوانمانە ئێوەش مافە دارایەکانمان شایستە دارایەکانمان دابین بکەن بۆ ئەوەی ساڵێکی مناڵی خەڵک نەفەوتێ داواکاریین بەدەمانەوە بێن بەڵێ ئێمە ئەم ڕۆک و مامۆستایان بەتایبەتی و سەرجەمچین توێژەکان هاتوینە سەر جادە دووبارە و چەند جارە لە ڕاستیە ئەم چالاکی ئەمڕۆ ئێمەش دوای ئەو دەنگۆیانە هات لە هەفتەی ڕابردووە کە گوایە جۆرێک لە خوێندن دەست پێ بکرێتەوە ئێمە پێمان وایە ئەمە بڕیارێکی هەڵەیە بەبێ ئەوەی هیچ بەڵێنێک بدرێ بەبێ ئەوەی هیچ گەرەنتیەکە بێ بۆ مافی مامۆستایان بۆ دەستپێکردنیکی سەرکەوتوانەی پرۆسەی پەروەردە لە خۆڕا پرۆسەکە دەست پێ بکاتەوە ئێمە ئەمڕۆ لێرەین بە گوڕووتینێکی ترەوە ئەمڕۆ ناونراوە شەممەی هەڵوێست شەممەی خۆڕاگری و هەڵوێست ناومێد نابین ئێمە زۆرینەی مامۆستایانیش لێرە بڕیارێنداوە ئەمڕۆ تا درەنگانێک بمێننەوە ناڕەزایی مامۆستایانی گرمیان زیاتر بوو دوای ئەوەی هەفتەی ڕابردوو بە فشاری حیزبی و لەلایەن بەشێک لە بەڕێوەبەرانی قوتابخانەکانەوە بڕیاری شکاندنی بایکۆت درا و دەرگای چەند قوتابخانەیەک کرایەوە مامۆستایان دەڵێن هەرچەندە خەمی پرۆسەی پەروەردە و فێرکردنیانە بەڵام تا ساتی جێبەجێکردنی داواکاریەکانیان ناتوانن بەو هەموو کەموکورتەی ئێستا هەیە دەست بە ساڵی نوێی خوێندن بکەن ئێمە وەکو مامۆستایانی ناڕازی هاتوینەتە سەر شەقام داوای مافی خۆمانەکەین داوای ئەو ئەکەین کە سی ڕۆژ جارێ موچەکەمان پێ بدرێ ئێستاکە لە کاتێکە لە قاتی ئەم قەیرانەدا نەوێ داوام بکەنەوە نازانم بە چ هۆکارێ ئیسە ئەیکەنەوە پێشتر دایان خستەوە ئیسە ئەیکەنەوە بە ڕاتبێکەوە کە 6 ڕۆژ جارێ بە منەیدا و بەلێبڕینیشەوە ئەگەر خۆی تێتە شەقامەکە و ئێستا تێتە شەقامەکە و گرنگی سەلامەتی ماڵ و مناڵ و خێزانم پێئدا و بەڵێنم پێئدا 30 ڕۆژ جارێ ڕاتبم پێئدا منیش دڵم ژان ئەکا تەلەبەن نەخوێنەوار دەرچێ مناڵی دوا ڕۆژ نەخوێنەوار دەرچن منیش لەو زیاتر دڵم ژانەکە من وەکو مامۆستایەک وەکو دایکێک ئێمەی مامۆستایان دوو خەممان هەیە یەک خەمی خۆمان وەکو مامۆستایان کە موچەمان بۆ بە 60 ڕۆژ و دوای 60 ڕۆژەکەش هەر جارە لە سەدا قسوورێکی لێ ئەبڕن وان لێ کردو یعنی مانگانە ئەگەر حسابی بکەی کاتە ڕبع موچە و تۆزێک زیاتر ئەمە لەلایەکی تر خەمی مناڵەکانمانە وەکو قوتابی مناڵی من مناڵی خەڵکی تر ئەوە چەندێکە بە حساب دەوام کراوەتەوە لەسەر دەوام حسابە یەک مناڵم یەک کەلیمەی نەخوێندووە بە ناوی ئۆنلاین و ئەلکترۆنی ئەوانە بە حەقەت ئەمە نیزامێکی زۆر زۆر فاشلە کە حکوومەتی هەرێم هاوردوێتی من کە خۆم مامۆسام و خەتی ئینتەرنێتیشم هەیە مناڵەکانم ناتوانن دانشن بە دیار کۆمپیوتەر ئەوانەوە تااقەتی ئەوەیان نێو بۆیان ناکرێت چی جای خەڵکیە کە خەتی ئینتەرنێتی خراپە یاخود باوکیان مامۆسانە بێ یان خەڵکی خوێنەوار نەبن ئەوە کێشەکە لای ئەوان زیاترە ڕۆژی 27 ئەیلول لەلایەن مامۆستایانەوە زەنگی بایکۆت لەسەر شەقام لێدراو بەیاننامەیەکیان ئاڕاستەی لایەنە پەیوەندیدارەکان کرد کە گرنگترینیان دابەشکردنی موچەیە بە 30 ڕۆژ جارێک و هەڵوەشاندنەوەی سیستمی ئۆنلاین بوو بەڵام تا ئێستا هیچ لایەنێک بەدەم داخوازی مامۆستایانەوە نەهاتووە و بێباکی حکوومەتی هەرێمیش بەرامبەر سێکتەری پەروەردە نیگەرانیەکانی زیاتر کردووە هاوار محەممەد کەناڵی ئاسمانی پەیام گەرمیان